عێراق کە یەکێکە لە وڵاتانی خاوەنی زۆرترین یێدەگی نەوتە لە جیهاندا لە ئێستادا و لە ژێر ڕۆشنایی دابەزینی نرخی نەوتدا لە بازاڕەکانی جیهاندا دووچاری سەختترین قەیرانی ئابووری بووتەوە و ئەگەری ئەوە هەیە دووچاری مایە کوچبوون ببێتەوە. لە ساڵی 2015دا گەشەی ئابووری عێراق لە وەستان و پاشەکشەدا بوو، بەڵام لەم ساڵدا زیادبوونی موچە خۆران و پرۆژەکان و خەرجیەکانی جەنگ وا دەکات هێندەی تر پاشەکشە بکات و بچێتە قۆناغی داڕمانەوە. لە ناوەڕاستی ساڵی 2014ەوە داعش زۆرێک لە ناوچەکانی عێراقی کۆنتڕۆڵ کردبوو کە بەهۆیەوە هەزاران هاوڵاتی ئاوارە بوون و خەرجەکانی دەوڵەت زیادیان کرد. بەڵام بەو هۆی نرخی نەوتە ڕادەیەک لە ئاستێکی بەرزدا بوو ئابووری عێراق نەگەیشتە قۆناغی پاشەکشە. بەڵام لە ساڵی 2015دا و لەگەڵ دەستپێکردنی ئۆپراسیۆنەکانی کۆنتڕۆڵکردنەوەی ئەو ناوچانی لە ژێر دەستی داعشدا بوون خەرجیەکان زیاتریان کردو. لەگەڵیشیدا نرخی نەوت لە بازاڕەکانی جیهاندا بە سەختی دابەزی کە ئەوە ژوای کرد ئابووری عێراق ڕوو لە وەستان و دواتریش پاشەکشە بکات. لە ئێستادا عێراق نرخی بەرمیلێک نەوتی بە نزیکەی 29 دلار دەفرۆشێت کە ئەوەش داهاتی عێراقی لە نەوتدا کەمتر کردوێتەوە و لەگەڵ خۆشیدا کاریگەری لەسەر کەمبوونەوەی داهاتی کردەکانی تری وەک گومرگ و باج و غەرامەکان دروست کردووە کە ئەوەش قورسایی زیاتری لەسەر شانی حکوومەت دروست کردووە تا بتوانێت ئەو ناوچانەی لە ژێر دەستی داعش کۆنتڕۆڵ کراونەتەوە ئاوادان بکاتەوە و ئەو هاوڵاتیانش کە لەیانەوە هاوڵاتون جارێکی تر نیشتجێ بکاتەوە کە ئەوەش بودجەیەکی گەورەی دەوێت. بەپێی خەمڵاندنی نەتەوە یەکگرتوەکان ئاوادانکردنەوەی شارێکی وەک ڕوومادی لەگەڵ گێڕانەوەی دانیشتوانە هەڵاتوەکەی پێویستی بە چەندین میلیارد دلار هەیە چونکە لە سەدا هەشتای شارەکە خاپوور بووە، ئەوە جگە لەو ناوچانەی تر کە کۆنتڕۆڵ کراونەتەوە و هێشتا ئاوادان نەکراونەتەوە. هەروە حکوومەتی عێراق بەڵێنی داوە لە ئەم ساڵدا شاری مووسڵ و سەرجەم ئەو ناوچانە کۆنتڕۆڵ بکاتەوە کە تا ئێستا لە ژێر دەستی داعشدان کە دیسانەوە قورساییەکی ترە لەسەر بودجەی گشتی عێراق. ماڵپەڕی CNN لە راپۆرتێکیدا ئاماژەی بەوە کردووە 5 وڵات بەهۆی دابەزینی نرخی نەوتەوە زۆرترین کاریگەریان لەسەر دروست بووە کە ئەوانیش عێراق و سعودیە و ڤەنزوێلا و نایجیریا و رووسیان. هەرچەندە عێراق لە ساڵی ڕابردوودا ڕیکۆردێکی نوێی تۆمار کردووە لە بەرهەمهێنانی نەوتدا، بەڵام دابەزینی دۆلارێک بۆ نرخی هەر بەرمیلێک نەوت ملیارێک دۆلاری تر لە بودجەی گشتی عێراق کەم دەکاتەوە. بۆ پێش کە هەرێمی کوردستان بەشێکە لە عێراق ڕاستەوخۆ بە گەشەکردن یان پاشەکشەکردن یان داڕوخانی ئابووری دەوڵەتی عێراق کاریگەر دەبێت. لە ئێستادا هەرێمی کوردستان بەسەر بەخۆی نەوت هەنار دەکات و حکوومەتی هەرێم ڕایگەیاندووە دابەزینی نرخی نەوت کاریگەری لەسەر داهاتی هەرێم کردووە و ناتوانن پێداویستەکانی هەرێم بە پێی پێویست دابین بکەن. پێشتری سندوقی دراوی نەدەوڵەتی هۆشداری دابوو ئەگەر دابەزینی نرخی نەوت لەم ئاسەدا بەردەوام بێت و لە خوار 50 دلارەوە بمێنێتەوە ئەوە عێراق یەکێک دەبێت لە وڵاتانی کە لە ماوەی کەمتر لە 5 ساڵی دیکەدا مایە و پوچبوونی خۆی ڕادەگەیەنێت. کاروان شێخ موحسین NRT